اغمري خواص لله علیه وسلم براو شاري مكة مكرمة بري اكوه لقل ده هزار كسا ولسر شاوكان افرمي سرباري ام ده هزارة هو زيتريشي لقلها واموشجاري سباكاكا كنزي قبنوا كاتر رون ابيتوا بو ازاد كدني شاري مكي مكرمة برون اصحابي كرام تي اگيني لچن قولوا اتشين ناو مكرمة واتشون اتشين ناو مكة بۆ پاراستنی سروما خوێنی خەکان و سروماڵی هاوڵاتیان ئەبێت چه زمینەینە سازیە بکەین ئامۆژگاریەکانی بۆ خاال دی کوڕی وەلی چیە؟ هەموو ئەو وردەکارییانەئشاء الله هەڵ گرن بۆ دەرسی دااتوو چکە بەڕاستی ئازادکردنی مکە ئەمفتح کۆمەڵێ پنج دووانەی ورددی تایە کە من حەزەکەم لێرەوە ڕازگوییانە پێێتتان بڵێم من ڕژاوانە لێرە و لەوێ ئەبیستینەوە پێمانە وترێ. نام مۆستا باسکردنی ئەم بابانە بۆ دنیای ئەمڕۆ ەمەچی ئیسفادکی هەیە کە4500 سالی بەسراچوە. ئەم داستانە کۆنانەمەی ئیسفادەیەکی بۆ ئێ ئەمڕۆ ه ولهی خشەویستانم. ژیاننامەی پغەمەری خواستە لە الله و عليه هوەوس لەم. وەکو چۆن قآانی پیرۆست تا لی وردبییتەوە تا دراسەی بکەی پ دووانەی ڕۆژانەی لێوەرەگری ژیانامی پغەمەری خخوااستە لە الله و عليها س چوگە قآانێکی زیندو بووە. بە دەیهاجا دراسب بکەی سەرچاوەکان متابەعکەی ئەوەندە ئیسفادەەکەی و بۆ ژیانی ئەمڕۆی ئیماندار ئێمە پێویستان بەم ئاوێنەیە ڕوبڕوی خمانی بکەینەوە کەبزانین لەچمە وقعاکین با ورتانە بێت تاکە سەرکردەیەک تاکە کەساەت یەک کە لەسەر زەویە هەبێت تەنها پێ غەمەری خوە لە الله و عليهال وەوسلم کە تەواوی وردەکاری ژیانی باس کراوە.